بینەرانی ئازیز سڵاوتان لێبێت. گەورەترین ڕووبەری زەوی لە هەرێمی کوردستان بە گەنم دادەچیندرێت. ساڵانە نزیکەی 2 میلیۆن زەوی دەکرێتە گەنم کە بەرهەمەکەی لە ملیۆنێک تەن زیاترە. بۆ ساکردنەوەی ئەم بەرهەمە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو هەوڵی داوە لە ڕێگای کەرتی تایبەت گەنم لە جوتیاران بکرێتەوە بە ئەنجامدانی پرۆژەی بە بازارکردنی گەنمی جوتیاران. ئەم پرۆژەیە لە پارێزگای هەولێر بە شێوەیەکی سەرکەوتوانە ئەنجام دراوە. جگە لە کڕینەوەی گەنمی وەرزی ڕابردوو ئێستا ژمارەیەک کارگەی خۆراکی گرنگ لەم پرۆژەیە دەست بەکارە و گەنمی جوتیاران لە دروستکردنی ئارد و ساوار و بڕوش و گەنمەکوتە بەکاردێت و گەنمە ورد و شکاوەکانیش دەکرێتە ئالیی ئاژەڵ و پەلەوەر و ماسی. پرۆژەی بە بازارکردنی گەنمی جوتیارانی هەرێمی کوردستان کە لەلایەن کۆمپانیای خۆشنا و جێبەجێکراوە لەسەر ڕووبەری 200 دۆنەم، ئەم پرۆژەیە دەست بەکار بوو لە مانگی نۆی 2021. پرۆژەکە پێگاتووە لە 20 سایلۆی بە قەبارەی 5000 تۆن بۆ هەر سایلۆیەک، واتە توانای بە ئەمبارکردنی 100000 گەنم هەیە و بە هەمان شێوە پێگاتووە لە کارگەیکی ئارد و کارگەی ساوار و کارگەی حازرکردنی بنەتۆ و کارگەی ئالیک. ئەم کارگانە لە قۆناغی یەکەم کەوتونەتە کار. لە قۆناغەکانی داهاتوودا توانای ئەمبارکردنی گەنم دەگات لە 300000 تۆن، ئەویش بە زیادکردنی 40 سایلۆ بە هەمان قەبارە و هەروەها بە زیادکردنی ژمارەیەک کارگا کە پێک هاتوون لە کارگەی ماکەرۆنی و کارگەی بسکویت و کارگەی خواردنی منداڵان و کارگەی دروستکردنی گەرمەشامی. کڕای تێچووی پرۆژە بە هەموو قۆناغەکانیەوە دەگاتە 250 ملیۆن دۆلار ئەمریکی. ئەم پرۆژەیە توانای بەرهەمهێنانی 1000 تەن ئاردی هەیە لە ڕۆژێکدا و هەروەها 300 تۆن ساوار لە یەک ڕۆژ و ئامادەکردنی 300 تەن بنەتۆ و هەروەها ئامادەکردنی 500 تەن ئالیکی پەلەوەر و ماسی و ئاژەڵی گەورە لە ڕۆژێکدا. ئەو بەرهەمانەی کە بەردەستن و لە بازارەکان بڵاوبوونەتەوە لە سەرانسەری کوردستان و باقی ناوچەکانی عێراق بریتین لە ئاردی دەرەجە یەک و ئاردی دەرەجە دوو و هەروەها جۆرەکانی ساوار بەردەستن لە بازارەکان. ژمارەی هەلی کار کە ئەم پرۆژەیە ڕەخساندوێتی زیاترە لە 400 هەلی کار بە شێوەیەکی ڕاستەوخۆ و ئەگەر بێت و بە شێوەیەکی ناڕاستەوخۆ هەژمار بکرێت ئەوە دەکاتە هەزاران هەلی کار کە ئەم پرۆژەیە تەرخانی کردووە. ئێستا بەرهەمەکانمان بەردەستە لە سەرانسەری بازارەکانی کوردستان و هەروەها ناوچەکانی باشوور و ناوەڕاستی عێراق. ئەم ساڵەش دەستمان کرد بە چاندنی تۆ و گەنم لەسەر ڕووبەری 1000 دۆنەم کە بەرهەمەکەی بەکاردێتەوە لە هەمان کارگە. لە قۆناغی دیزاینەوە پەرەپێدانێکی زۆر گرنگ دراوە بە کواڵەتی، لەبەر ئەوە بە پێشکەوتووترین ئامێر ئەم کارگانە دانراون. ئەو دیزینەوە ئەو کواڵەتی بەرزە کە دانراوە بۆتە هۆکاری ئەوەی کە باشترین بەرهەمی لێدەر بچێت. خۆشبەختانە بەرهەمەکان بەرهەم دەهێنرێن لە ژێر چاودێری دەستگا پەیوەندیدارەکانی حکومەتی هەرێمی کوردستان. بەرهەمەکان بەرهەم دەهێنرێن لەسەر ئاستی هاوڵاتیان بە بەرزترین شێوازی کواڵەتی و ئەو قەبارانەی کە لە بەردەستن ئێستا لە بازار بریتین لە ئاردی 50 کیلۆیی بە دەرەجە یەکەکەی و دەرەجە دووی و هەروەها بە 25 کیلۆیی، هەروەها 1 کیلۆییمان هەیە کە بۆ ماڵان بەکاردێت بۆ جۆراوجۆری ئیشی هەویرکاری. ئەوە بەنسبەت ئارد، بەنسبەت ساواریش 5 قەبارەمان هەیە بکە بریتە لە 700 گرامی و 900 گرامی و هەروەها 5 کیلۆیی و 10 کیلۆیی و 25 کیلۆیش هەیە کە بۆ کارگەکان بەکاردێت.
روژه به بازار کنی گرمی جوتیاران ده هولیر لچن یکی چی یکتر تواو کر پیکاتوا کبریتیا لا 20 سایلو کومالی کارگکانی داز لیره دا توانه انبار کردنی 100 هزار تن گنم هیا پاشان بپی هر کارگی گنمکا پولین دکرید سرتا با کارگی برهمهنانی ارد دنیر درید که دو جور ارد برهم دید اردی پلیکو اردی پلدو پروژه کارگکانی داس پیکاتو لچنگ کارگی ارد کارگی ساور کارگی بنتو کارگی آلیچ کواتا اما استلو بشینا که گنم وردگرین پیکاتو لطوریک که اما لدوای برحال گرکان که دین جور و قپان دکرین تیز دکرین لمختبری سرچی کوالیتی گرمکه تیز دکرین لدوای تیز کردنی کوالیتی که اگر لمختبر درد سو کوالیتی که باش بو او برحال گرکان دین ایره لیره ریز دبن تاکو بطالیب کن لطوریک عمبار دکرین اما بس سایلو من هیا هر سایلوی بطاقی خزنی 5000 تن کواتا بمجموع 6000 تن انبار دکری لیره گن مکان لدوای وی که گن مکان انبار دکری لیره ایما بششی سرچی معمل آرد لیره گن مکان ورد جیره روزانه تحویل دکری لبو کارگی آرد او کمیه که پیوستیانه ایما لکارگی آرد طاقه این تازی من 1000 تن روزانه با دو هل هر هلی 500 تن روزه که واته اما روزانه او گن ما هموی بششی زور تحویل دکری لبو کارگی آرد و بشه چی دیکش بکار دیتن لبو معمل ساور اما معمل ساوریش من هیا لهمان کات دا لمعمل آرت انتازی کپچش من هیا کپکا لبو آلیک بکار دی لبو معمل آلیک بکار دی نوا لبو فلاحکان لیرا دیبن بکار دینن اما آرت لو گنم باشه دروز دکین لیرا بکوالیتی چی زور برس کارگی آردی داس پیکاتو اللہ دو هیلی سرچی برم هینانی آرت واتا با طاقه انتازی 1000 تن لروجه که هر یه چند 500 تن و طاقه انتازی به هر دو هل 1000 تن لروجه که اما است لبشه چی سرچی نه لقات یک کمی کارگی آردی داس او بشه پشه چی سرچیه بشی آشکانه که هر هل پیکاتوه لبیستوچار مچینه با کوی مچینه کن 38 مچینه لیره ده گنمکا دهاره دکریت آرد بچن مرحله یک داد دروا آردی درجه یک آردی درجه دو کپک همو زیاده کریتوا وکو هر باس من کرد بشه چیز سرچیه لکارگی آردی دست پیکاتوا لچلو هست مچینه آش رولینگ میل هر مرحله که گنمکا پیدا دروا لیرا گنمکا ورد دکری لدوایی به مرحله دادر و کپک زیاد بتوه آردی درجه یک آردی درجه دو به مجموع مراحل دادر و تا دقت کوتاهی کوالیتی چی باش آرد برهم دیتن طبعا او مرحله آن که پیدا تیپر دبی او آردا مراحل چی زوره هموی به میزان هموی بلوتسیل هموی قیاس دکریتن هموی به حساسات دادر و لو اوی کوالیتی برهمکه کوالیتی چیز لکوتایی دا زور باش بی ستاندرد بی لو کارگه دا باشترین ستاندرد بکار هاتو لو اوی برهمکه کوالیتی چی زور باش بیتن و بگونزید لگل برهم ستاندرد عالمی سبارت بو گنمی که دکریت ساور لکارگی ساور اما گنمکا گنمچی کوالیتی زور برزد یاو از لو گنمی
که لبو ارد بکرده لبروی دبی گنمه چی کوالیتی که تایبته لبو ساور ایما طاقه انتازی معمل ساور من 120 تنه روژه جورا و جور برهم من هیا لمعمل ساور ساوری درشت من هیا، ساوری وسط من هیا، ساوری ورد من هیا گنمه کتا من هیا، بروش من هیا اما نه همو لکرگی ساوری داس برهم ده با کوالیتی چی زور برس بیز گل برهم مکانی ساور که سی زور باس من کرد اما گرم کتاش من هی با باشترین کوالیتی گرم کتا برهم دینین لگلوی برهمی بروشیش من هی با واتا اما لیرا او برهمانی که باس من کرد هموی با کوالیتی چی برز برهم ده این زادسته بازار لم پروژه دا گرنجی به تاقیگه دراوه. جماریک لتاقیگه کاری پشکنینو بریاردن دکن. دیگلوی که سه تاقیگه سرچی هیا، هر کارگه یک تاقیگه تایبتی بخوی هیا. لپشکنینه کنده پشت به آمیری سردمیانه دبسترید، لسرطای ورگتنی گنم با سایلوکن تا دگاتا قناقی کتایی برهمینن. بله، استا عمل لمختبر مرکزی کارگه اردی داسین روزانه لو مختبره اردکان تیز دکره به شوه چی روزانه اردی درجه یک اردی درجه دو دکره تنان دکره تسامون تیز دکره و دسته مختبر به انواع عزیزی پیش کوتو تیزی اردکه دکره بایه روزانه نتائزی تیزتکی درده چی دکره تسامون دکره ترد بریار لسر کوالیتی که دادره سه تاقیگه من هست، تاقیگه گنمو لرش دا دو تاقیگه من هست، تاقیگه کیمیایی و تاقیگه فیزیایی لتاقیگه گنم دا او گنمی که دیتن لوی تاقیده کرده و بپی کوالیتی و شتکانی و ستاندردکی که دا مانوی تن او گنمی یا نا تاقیده که نو دواتر بپی او دنردره تا سایلوی کن من و لرش دا مختبری سرکی ارده لره دا او ارده لبرهم هنان همو کشمیرک نمونه دینین سیری دکین بپی او ستاندرده حال خومن که همانا سیر دکین همان شیاوه یا نا گنجاوه هر گران کار یک شتگ لک ستاندردی ماه بیتن اگه داری سرو دکین بیت گلوه لا پاکت لمش به همان شیوه نمونه من لبودیتن اوانیش تاقیده که اینو باز با اوی دلنیابون من بریگو ام گنم قبولی فابریقه بکن ام لور کنترول خواه فیزیک و کیمیای گنمه خواهم دنارن ام دورا گنمه خواه قبولی فابریقه دکن گو انالیزه ما درست درکتن گو گنمه مصفهی به ام ترانسفری سایلو یاد کن بدو ویناده ام بریگو اوجا ام گنم بدم فابریقه ام لابارتواری ام لور دی سال فیزیک و کیمیای گنمه خواهم دی سال دوام دکن ام پیشی آرد ل هندره لابراتوار در دخن دور هم دادم فابریقه ام کنترل خواهم دی ساعت دوام دکن پیشتی گو گنم ام به آرده ما تمام باش بو ام دور دادم پاکت لمه ام دور دادم پازاره تشتی گو ام قبولی خواهنه کن تشتی گو دلی ما در باس نبی ام نادن ملت خواهن پیشتی گو آرد چو پازاره پیشتی گو و آرد کری شش ماه گرک اون وی آردی خلاص بکن دورا زوا و دورا هینک گرک اون محافظه بکن و که دی هانی آرت خراد بی قلیتای نخراد بی ام دو جوره اردهی لکرگکانی دست برهم دید پیش نردنی با بازارکان لیره فرن و سمونخانه تابت هیا نان و سمونی لیدروز دکریتو کسانی خوان ازمون لم یکیا پشتیان پیدا بسترید با بریاردن دسر شاوی او ارده با بون به هویرو بکرهنانی هویرکا
بۆ دروستکردنی نان و سەمون. ئەمە ناوم سەرکەوت مەحموودە کە ناسراوم بە وەستا سەرۆسی سارە ئیشی نانەوای دەکەم. ئەمە لێرە ئیشی مەچیە ئەو ئاردەکە دێ تاقی دەکەینەوە. زۆر ئاردی دیچمان تاقی کردیتەوە. بەس ئەو ئاردە ئەو ئاردە بڕک ڕەنجی ئەسمەرترە لە ئی تورکی بەس چییە تام و ڕنگ و ئەوەی خۆشترە کە هیچ مادەچی تێدا نییە. ئەمە کە تەمەشا شەویری دەکەن کە یەکسەر ببڕین دەزانین ئەو هەویرە خۆی بەردەدا بە کەلک دێ بە کەلک نایە لێرەش ئەوە یەک دوو ئەمە کە لێرە دای دەنین لێرەت ئەوجا عەسەب جارە جار وێ سعاتێک دێهێلینەوە ئەگەر ئەوە نەبی بەس هەتا ئێستا ئەو ئاردە باش ئەوە کە بڕک ڕەنجی ئەسمەرە لەبەرەوەی نوێیە ئەگەر بڕک ببینێتەوە سپیتر دەبی کە لە ئاشی هاتیێ هەتا ئێستاش زۆر نەوەما تاقی کردیتەوە بەس ستاق وچی وی نییە ئەوە دوو سعاتم تاقی کردیتەوە بێ منەت بست دوو نیوم تاقی کردیتەوە بە سرعات کردیتمە نان بەس ناتانم زیاتر بیهێرمەوە لەبەرەوەی خومرەی تێدایە ئەمە لە عەدی خۆی ئەگەر دەتانم خومرەی کەم تێکەم مەسەرە کەمتر تێکەم دەتانم احتیباری 4 سعات پێنجی بە بێ منەتی دەتانم بێرمەوە دەبتەنە لەوەی باشتر لە بۆ نانی تورکیە تورکیەکەش زیادە سپیە ئەگەنا بەس لۆ قووەت و ئەوەی بەس تورکیەکە ڕەنجی سپیتراگەنا لەوەی باشتر نییە مستەعیلە لۆ تام و ڕەنجش لەبەرەوەی ئەویدی زۆر سپیە بیغایەت خەرکەکەش ئێستا زیاتر برێن بدایەت هەدایان گۆ سپی بەس کە تامی وی دەکەن ڕای خۆیان دەگۆڕن زۆرش سپیتر دەبیتم پلەیەکەی بەس پلەیەکەی نانی چیر دەبی لۆ نانی نانی کە دەخۆی چیر دەبی ببینێتەوە زوویشتش دەبی بەس ئەوە چەندی ببینێتەوە نەرم و ناسکە ئەزمونی تقریبان 35 ساڵ لە کارکردن لە سەمونی ئاردی داز بەڕاستی ئاردەچی بێ ڕکابەرە لە ئێستا لە عێراق مقارنەی ئاردی تورکی دەکاتن لە باشی لە جوانی لە بڕیار یعنی ئەوانەی فڕنیان هەبیتن بەڕاستی بڕیاری زۆر زۆر باشە ئێستا عالیان و هەموو ڕۆژانەش ئەمە ئاردی لای کەش دێنین یعنی ئیشی لەسەر دەکەی بزانی وەکوان باشە خراپە بەس بەڕاستی زۆر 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 باشە لە ڕەنجی لە سەمونی هەتا لە بۆ لە فەش شکانی نییە تەقینی نییە ئەوە ئاردە دەرەجەیە کێسپیەکەیە هەتا دەیهێلیەوە جوانتر دەبی هەرچەندی بیهێلیەوە جوانتر دەبیتن ئێستا ئارد هەیە ئاردی تورکی هەیە یعنی ئەتوامەزانە کە ئاردێک لە تورکیا ڕاهات برێ دەرەجەیەکە هەمووی لەوانەیە هەزارەها نەوە ئارد هەبیتن بەڵام چەند ئاردەکەی بە پەنجەی دەستی دەژمێر درێ برێ وەڵاهی باشە ئەوە ژیەککە لە هەرە باشەکان ئێستا ئاردی تورکی هەیە بە کەلک نایەتن بیکەیە ئیش ناتێ ئەمن وەکو ئەوەی کە فڕنی خۆشم هەیە بەڕاستی هەتا ڕادەک زۆر زۆر باشە وەز ئیشاڵە باشتریشی دەکەین زوانتریشی دەکەین وەبی هەتا ڕاوازی خۆمان هەبیتن هەناردەی عێراق و کوردستانیش بکرێتن بە هەمووی ساواری یەکێ لە خواردنەسەرەکیەکانی کۆمەلگای کوردەوارییە بۆ پڕکردنەوەی ئەو بۆشاییەی هەیە لە نێوان بەرهەمهێنان و بەکاربردن پشت بە هاوردە دەبەسترێت ئێستا لە کۆمەڵە کارگەکانی داس کارگەی تایبەت بە بەرهەمهێنانی ساوار هەیە بە هەر سێ جۆرەکەیەوە ورد و مامناوەندی و درشت بە قەبارەی جیاواز بە جوێرەی داخوازی بازار گەنم کە لە سایلۆکانەوە دێتە ناو مەعمەلی دەست بە خاوێنکردنەوە دەکرێت کە هەنگاوی یەکەمیتی هەنگاوی دۆمی شوشتنەوە و کوڵاندنە و هەنگاوی سێمی وشکردنەوە و داخلکردنی بۆ سایلۆکانی پرۆدەکشنە کە بەرەمێنانە دواتر لە پرۆدەکشنی
گن مکان باولن برهم دیندری تو دبیرت سوار لذای او دیتا مرحله پاکیجین کلی رانیا و دو خط درواتن هر خطی زیاد کان که یه چند پنج کیلویی ده کیلویی زیاد چیان 900 گرمی و 700 گرمی لیرانا روزانه باولن دو زور به دو زیاد ایجاد کن زاره که زیادی پنج کیلویی ده کیلویی معنیه او زیاد آن شریکان دتوانین هر سه زوره که سواری لی برهم بینین و زایدن زوری تر ماهی که گرم کوتاو بروشش مانه زغال سوار ل لپاکیجینگ دا دو زیاز مانه زیازی 900 گرمی و 700 گرمی که یا او یک زیاز بابلن بالام دتوانین بپی کات یعنی بپی دوا کاری کن او زیازه اما بگورین نبو 700 گرمی یا 900 گرمی لکاتی بیشین کردنی او گرمی بو عاد بکردید برگ گرمی شکاو وردو ناپسن جدا دکریتوا لهمان که دا لکاتی برهمینانی عاد برگ کپک وک پاشماوا دمینیتوا که او دو کرستیا لگل چندین کرستی دی که خاو وک پروتین و فیتامینکان با پیکاتی سرچی آلیگ دادن رین لیر دا کارگی چی آلیگ داندروا که جورها آلیچی پلورو آجالی کاوشگارو ماسی برهم دینید. اما وکو کارگه آلی که توانای برهمینان روزانه 500 تن من هیا در روزگ دا و با کوالیتی زور باشی موادکان و مختبری تایبت با معمل علف من هیا و تا تاقیقه هم مواد خامکان کده لمختبر فحصی بودکان تا چند موادکان شیا و با لدروس کردنی عالی دتوانیم بکاری بینین فحصی پروتین و توکسین و سوات سمومیه لبا دکن پاشن که اوکی درا لعالیگ بکاری دهینین و پاشن که کرا عالیگ دوباره فحصی با دکن و تا چند او عالی که ویستمان با تاقو پروتین گونزه و پیش با بازار کردنی که همو او با فلتران نتی پری پاشن با بازار دکن و دینرین دره و عالی کی ماسی، عالی کی مرو مالات گوره و گیتکا، عالی کی مریشک با جوری مریشکی گوشت و مریشکی هرککار دتوانین برهم بهینی. کارگی عالی کدا مزرعه و بتوانای 500 طن عالی کلا روجک دا توانای دروس کردنی عالی کی پلور و ماسی هه لگل آجلی گوشدار و شیردار. جوری عالی کی مریشک دتوانین برهم بهینین با مریشکی گوشت و هر وها مریشکی هلکدار. پلانی آینده من زیاد کردنی دو قناغی دیکه یا قناغی یکمیان که بریتیه لکارگکانی معکرونی و بسکویت و شکلاتا و هر وها کارگی درست کردنی خواردنی من دالان. اوی باس من کرد او گورترین برهمهنانی کتی تایبتا لبواری کشتوکالی دا که پشت با برهمی ناخود بستید و برهمهنانی جورها برهمی خوراچی که تاکوی استا با دراوی قرص لدروی حرم هاورده دکرید تا القیده هاتو بخواتان دست بیرین.